پۆلی یەک شیرینەکانم ئەمڕۆش لە وانەی کوردیدا وانەیەکی دیکە دەخوێنین کە لەم وانەیەماندا سەرجەم پیتەکانی زمانی کوردی دووبارە دەکەینەوە و پاشان هەموویان لەسەر دەفتەری ڕێنووس دەنووسینەوە و ئێستاش با دەست پێ بکەین. گوڵە جوانەکانم ئێستاش با پێکەوە هەموو پیتەکانی زمانی کوردی دووبارە بکەینەوە بەڵام پێویستە ئێوە دەفتەری ڕێنووسیش لەبەردەستتانا بێت هەر پیتێکمان دووبارە کردەوە ئەو پیتە لەگەڵ چەند وشەیەک تەنها یەک جار لەسەر دەفتەری ڕێنووس بینووسن و ئێستاش با دەست پێ بکەین. یەکەم پیتیش پیتی د د پیتی د وەک دەم کە لەم وشەیەدا پیتی د لە سەرەتای وشەکەدایە. پیتی د وەک ددان کە لەم وشەیەدا دوو پیتی د مان هەیە کە یەکیان لە سەرەتای وشەکەدایە و یەکیان لە ناوەڕاستی وشەکەدایە. پیتی د وەک ئامەد کە لەم وشەیەشدا پیتی د لە کۆتایی وشەکەدایە و پاشان ڕستەیەکیش دەنووسین، ددان شۆردن کارێکی پێویستە. ئێوەش جارێکیکە ڕستەکە بخوێننەوە. ددان شۆردن کارێکی پێویستە. زۆر باشە. پیتی دواتر پیتی ر ر پیتی ر وەک دار کە لەم وشەیەدا پیتی ر لە کۆتایی وشەکەدایە. پیتی ر وەک باران کە لەم وشەیەدا پیتی ر لە ناوەڕاستی وشەکەدایە. و پاشان ڕستەیەکیش دەنووسین، باران نم نم دەبارێت. باران نم نم دەبارێت. زۆر باشە. پیتی دواتر پیتی ز ز پیتی ز وەک مۆز، کە لەم وشەیەدا پیتی ز لە کۆتایی وشەکەدایە. پیتی ز وەک قاز، کە لەم وشەیەدا پیتی ز لە کۆتایی وشەکەدایە. پیتی ز وەک وەرزش، کە لەم وشەیەدا پیتی ز لە ناوەڕاستی وشەکەدایە و پاشان ڕستەیەکیش دەنووسیت، منداڵەکە مۆز دەخوات. لەگەڵ من بیڵێنەوە، منداڵەکە مۆز دەخوات. هەر بژیت. پاشان با بچینە پیتی دواتر. پیتی دواتر پیتی و و پیتی و وەک چاو کە لەم وشەیەدا پیتی و لە کۆتایی وشەکەدایە. پیتی و وەک کوڕ کە لەم وشەیەدا پیتی و لە ناوەڕاستی وشەکەدایە. پیتی و وەک زەیتوون. کە لەم وشەیەشدا پیتی و لە ناوەڕاستی وشەکەدایە. و پاشان ڕستەیەکیش دەنووسین، کوڕەکە لە دەرەوە یاری دەکات. لەگەڵ من بیڵێرەوە. کوڕەکە لە دەرەوە یاری دەکات. زۆر باشە. پیتی دواتر. بزوێنی درێژ. بزوێنی درێژ. وەک دارا. کە لێرەدا دوو پیتی بزوێنی درێژمان هەیە کە یەکیان لە ناوەڕاستی وشەکەدایە و یەکیان لە کۆتایی وشەکەدایە. و پاشان وشەیەکی دیکەشمان هەیە وەک زارا کە بە هەمان شێوە لەم وشەیەشدا دوو پیتی بزوێنی درێژمان هەیە کە یەکیان لە ناوەڕاستی وشەکەدایە و یەکیان لە کۆتایی وشەکەدایە. پاشان ڕستەیەکیش دەنووسین، دارا و زارا هاوڕێن. لەگەڵ من بیڵێرەوە، دارا و زارا هاوڕێن. زۆر باشە. پیتی دواتر پیتی بزوێنی کورت. بزوێنی کورت وەک دادە کە لێرەدا یەک پیتی بزوێنی کورتمان هەیە ئەویش لە کۆتایی وشەکەدایە و پاشان وشەیەکی دیکەشمان هەیە وەک دەرگا کە لەم وشەیەشدا یەک پیتی بزوێنی کورتمان هەیە کە لە ناوەڕاستی وشەکەدایە و پاشان ڕستەیەکیش دەنووسین دەرگاکە بۆ بابە دەکەمەوە. تۆش لەگەڵ من جارێکی کە بیخوێنەوە. دەرگاکە بۆ بابە دەکەمەوە. ئافەرین. پاشان دەچینە پیتی دواتر. ئەویش پیتی ڕ. ڕ. پیتی ڕ وەک مەڕ. کە لەم وشەیەدا پیتی ڕ لە کۆتایی وشەکەدایە. پیتی ڕ وەک ڕاز. کە لەم وشەیەشدا پیتی ڕ لە سەرەتای وشەکەدایە. پیتی ڕ وەک کڕێوە. کە لەم وشەیەشدا پیتی ڕ لە ناوەڕاستی وشەکەدایە. و پاشان ڕستەیەکیش دەنووسین، ڕاز و ڕەوا خوشک و بران. لەگەڵ من بیخوێنەرەوە، ڕاز و ڕەوا خوشک و بران. ئافەرین. و پاشان دەچینە پیتی دواتر ئەویش پیتی وۆ. وۆ. پیتی وۆ وەک دۆ. کە لەم وشەیەدا پیتی وۆ لە کۆتایی وشەکەدایە. پیتی وۆ وەک تۆپ. کە لەم وشەیەشدا پیتی وۆ لە ناوەڕاستی وشەکەدایە. و پاشان ڕستەیەکیش دەنووسین، کوڕەکە یاری بە تۆپ دەکات. ئێوەش لەگەڵ من بیخوێننەوە، کوڕەکە یاری بە تۆپ دەکات. هەر بژین. پاشان پیتێکی دیکەشمان هەیە ئەویش پیتی ی ی ی کۆتایی لەگەڵ ی سەرەتا و ناو وشە. پیتی ی وەک ماسی کە لەم وشەیەدا پیتی ی لە کۆتایی وشەکەدایە. پیتی ی وەک شیر کە لەم وشەیەشدا پیتی ی لە ناوەڕاستی وشەکەدایە. پیتی ی وەک یاری کە لەم وشەیەدا دوو پیتی یمان هەیە، یەکیان لە سەرەتای وشەکەدایە و یەکیان لە کۆتایی وشەکەدایە. و پاشان ڕستەیەکیش دەنووسین، ماسی لە دەریا و زەریاکان دەژی. لەگەڵ من بیخوێنەوە. ماسی لە دەریا و زەریاکان دەژی. پاشان پیتێکی دیکەشمان هەیە ئەویش پیتی ئ ئ پیتی ئ وەک ئاو کە لەم وشەیەدا پیتی ئ لە سەرەتای وشەکەدایە. پیتی ئ وەک ئەستێرە کە بە هەمان شێوە. پیتی ئ لە سەرەتای وشەکەدایە. پاشان ڕستەیەکیش دەنووسین، ئاری ئاو بدە بە دایە. لەگەڵ من بیخوێنەوە. ئاری ئاو بدە بە دایە. زۆر باشە. و پاشان ئێستا پیتێکی دیکەشمان هەیە ئەویش پیتی ن. ن. پیتی ن وەک نەورۆز. کە لەم وشەیەدا پیتی ن لە سەرەتای وشەکەدایە. پیتی ن وەک برنج. کە لەم وشەیەدا پیتی ن لە ناوەڕاستی وشەکەدایە. پیتی ن وەک نان. کە لەم وشەیەدا دوو پیتی ن-مان هەیە، یەکیان لە سەرەتای وشەکەدایە و یەکیان لە کۆتایی وشەکەدایە. و پاشان ڕستەیەکیش دەنووسین، نەورۆز جەژنی کوردانە. ئێوەش بیخوێننەوە، نەورۆز جەژنی کوردانە. زۆر باشە. و پاشان پیتی دواتر ئەویش پیتی ژ ژ پیتی ژ وەک ڕۆژ کە لەم وشەیەدا پیتی ژ لە کۆتایی وشەکەدایە. پیتی ژ وەک ژوور کە لەم وشەیەشدا پیتی ژ لە سەرەتای وشەکەدایە. پیتی ژ وەک پەرژین کە لەم وشەیەشدا پیتی ژ لە ناوەڕاستی وشەکەدایە. و پاشان ڕستەیەکیش دەنووسین، پەرژین و ئەژی دار ئاو دەدەن. جارێکی کە با بیخوێنینەوە. پەرژین و ئەژی دار ئاو دەدەن. زۆر باشە. و پاشان دەچینە پیتی دواتر ئەویش پیتی یێ یێ پیتی یێ وەک لادێ کە لەم وشەیەدا پیتی یێ لە کۆتایی وشەکەدایە. پیتی یێ وەک ڕێوی کە لەم وشەیەدا پیتی یێ لە ناوەڕاستی وشەکەدایە و پاشان ڕستەیەکیش دەنووسین، ئەو دێیە داری زۆرە. لەگەڵ من بیخوێنەوە. ئەو دێیە داری زۆرە. زۆر باشە. پیتێکی دیکەشمان هەیە ئەویش پیتی ب. ب. بی کۆتایی، بی سەرەتا و ناو و شا. پیتی ب وەک کەباب. کە لەم وشەیەدا دوو پیتی ب-مان هەیە، یەکیان لە ناوەڕاستی وشەکەدایە و یەکیان لە کۆتایی وشەکەدایە. پیتی ب وەک بەفر. کە لەم وشەیەشدا پیتی ب لە سەرەتای وشەکەدایە. پیتی ب وەک بابا. لەم وشەیەشدا دوو پیتی ب-مان هەیە، یەکیان لە سەرەتای وشەکەدایە و یەکیان لە ناوەڕاستی وشەکەدایە. و پاشان ڕستەیەکیش دەنووسین، بابا بڕوانە ئەو بەرانانە. لەگەڵ من بیڵێرەوە. بابا بڕوانە ئەو بەرانانە. زۆر باشە. پیتی دواتر ئەویش پیتی س. س. سی کۆتایی سی سەرەتا و ناو وشە. پیتی س وەک گێلاس. کە لەم وشەیەدا پیتی س لە کۆتایی وشەکەدایە. پیتی س وەک سێو. کە لەم وشەیەدا پیتی س لە سەرەتای وشەکەدایە. پیتی س وەک دەست. کە لەم وشەیەشدا پیتی س لە ناوەڕاستی وشەکەدایە و پاشان ڕستەیەکیش دەنووسین، دارە سێوەکە سێوی سوور دەگرێت. لەگەڵ من بیڵێنەوە، دارە سێوەکە سێوی سوور دەگرێت. هەر بژین. پیتی دواتریشمان پیتی ووی درێژە. پیتی ووی درێژ وەک ژوور، کە لەم وشەیەدا ووی درێژ لە ناوەڕاستی وشەکەدایە. هەروەها وەکو بەڕوو، کە لەم وشەیەشدا ووی درێژ لە کۆتایی وشەکەدایە و پاشان ڕستەیەکیش دەنووسین، بەڕووی برژاو بەسوودە. لەگەڵ من بیڵێرەوە، بەڕووی برژاو بەسوودە. ئافەرین. پاشان دەچینە پیتی دواتر ئەویش پیتی م. م. مەی کۆتایی، مەی سەرەتا و ناو وشە. پیتی م وەک مێروو، کە لەم وشەیەدا پیتی م لە سەرەتای وشەکەدایە. پیتی م وەک زمان، کە لەم وشەیەشدا پیتی م لە ناوەڕاستی وشەکەدایە. پیتی م وەک دەم، کە لەم وشەیەشدا پیتی م لە کۆتایی وشەکەدایە و پاشان ڕستەیەکیش دەنووسین، من ئازاری مێروو نادەم. تۆش بیخوێنەوە، من ئازاری مێروو نادەم. زۆر باشە و پاشان دەچینە پیتی دواتریش. ئەویش پیتی ت. ت. تی کۆتایی، تی سەرەتا و ناو وشە. پیتی ت وەک ترێ، کە لەم وشەیەدا پیتی ت لە سەرەتای وشەکەدایە. پیتی ت وەک شووتی، کە لەم وشەیەشدا پیتی ت لە ناوەڕاستی وشەکەدایە. پیتی ت وەک پەت، کە لەم وشەیەدا پیتی ت لە کۆتایی وشەکەدایە و پاشان ڕستەیەکیش دەنووسین. شووتی و ترێ میوەیەکی هاوینەن. تۆش بیڵێرەوە. شووتی و ترێ میوەیەکی هاوینەن. ئافەرین بۆ گوڵەکانم. گوڵە جوانەکانم هەر وەک وتمان هەموو ئەو پیتانەی کە دووبارەمان کردەوە هەر یەکەیان لەگەڵ وشە و لەگەڵ ڕستەکەیا تەنها یەک جار لەسەر دەفتەری ڕێنووس دەینووسنەوە و پاشان بە دایە و بابە دەڵێن ڕەسمی بگرێت و بینێرێتەوە بۆ پەیجی مارگرێت بۆ ئەوەی کە من بیبینم. وانەی ئەمڕۆشمان تەواو بوو هەتا وانەیەکی تر خواتان لەگەڵ.